لەناو گەنجانە باس باسی چوون بۆ ئەوروپا و جێشنی وڵاتە جارێکی دیکە ئەم بابەتە بۆ تۆ بە کەڵکەڵەی ناومێشکی گەنجان هاتوومەتە ناو بازار لە سلێمانی هاوکاری شم پەیام لە هەولێر بە هەمان شێوە لە گەنجانە پرسین بۆچی ئەتانەوێ کوردستان بەجێبێڵە هەواڵم پرسی لە گوزەرەکەی ئاڵێن ڕابەر هیچێکە لەوانەی حەزەکە بچێ بۆ ئەوروپا یەم بۆ لای ڕابەر لێ پرسم بزانم ڕابەر بۆچی حەزەکەی بچی بۆ ئەوروپا پێشتگی بەخێر بی باس دەکەم وەڵای بەنسبەتی ئەوی کە بڕۆم بۆ ئەوروپا لەبەرەوە لە ئەوروپا ڕاستە هەنێ ئیشێ لەوێ بیکەیت لێرە ڕەنگە عیبە بێ هیچ کەس ناوناسێ باشە چ ئیشێ لێرە عیبە لە ئەوروپا عیب نییە ڕەنگەی سە من کە ئێستا دوکانارێ بم واز لەم دوکانە بێنم بڕۆم ئەگەر ئیشی حەماڵێ بکەم خەڵک بە شێوازێک تر ئەڕوانێت بەس لە ئەوروپا کەس ناوناسێ کەس حەقی نیە بەسەر ژیانی کەسەوە بەتەمای چۆن چۆنی بچی بۆ ئەوروپا خۆ ناتوانانی لێرەوە سواری تارە بیت و لێەوە بڵجاسەفەمەجاسەفە بگیانی مجاازەفەکە بۆم باش مجاازەفە جا تۆ وەکو ئەو خەڵکە چۆن خۆی بەچوو پیاتە لەو ئاو یان مجاازەفێ بە ژیانی خۆیەکە بە ماڵ و ناڵی ئەڕوا پارێکی کەم سەرفەکە لە بەرۆپی نییە پێشتر کرد لە 2016 ئەومانە خەڵ بە چوارە و پێنجوارەقا ڕێ تا یۆناان تا یۆنا ئەی ئێستا بەچەن بەڵام ئێستا چوپەکە گاتە بیستوارەقاش بەتەمای بچی بۆ چ وڵاتێ وڵای خوابیکە حەج وڵاتێ بێ بەس لە کوردستان دەرشی خۆشتن حەج وڵاتە بێ درە بچیتە ئەودی کوردستان و تا ئیشی ژنەکە یعنی حیاتی تەمینە لێ خانوە هاتە لێ سوکە معاشێکی ینی خۆ ئەچی بڕێەوە باج وسی لێ لە چ وڵاتێ کو شتی وا هەیە ئی ژنەکەی بەخێوەکەنکوێ برایکم لێ لەکوێ لە یۆنانە ئەی ئیش ناکە ئیش ناکات بەستر حکومت موچەیەکی کەمی بۆ بڕێت و شوقیوت ینی ڕژیانی ڕوا پەشیمانش نیوە تا سێ ساڵ بۆ 4 ساڵە لەوێ با بچین بۆ دوکانەکە و مادەم وایە زین لە دوکانەکە تا چی هەیە خوانەی بڕێت دوکانەکە و خراپ نییە ئەم دوکان و بازاڕ و گوزەر و ڕەفیق و برادرە و دەسەکەی لە بەریتانیا وەڵاهی ڕاستەکەی دەست ناگەێ بەڵام کە بیانی زۆرم وهاتۆ بۆ یاڵە یعنی زۆر ناچارم زۆر ئیجبارم کە بڕۆ من وەکو ئارزم کردی ئەگەر بزانم لێرە ڕۆژی 15زاری ساافیم دەست ئەەکەوێت دڵنیا بەجینەیە پێم بڵێت تۆ قەت بیری لێ کردو تۆ بچی بۆ ئەوروپا نەخێرناوەڵە ئەو خەڵکە و گەنجانە بۆچی خولیایی چوون بۆ ئەوروپیان هەیە خولیەکان یعنی کۆمەڵێک وەک تەجروبەیەک وەک بێزاریەک وەک ناڕەحەتی وڵاتەکەمانە مامە ڕزگار جا تۆ وەکو گەنجانەی کە حەزەکەی چی بۆ ئەوروپا یا تۆ وابزان بۆ چوونێکی جیازە هەیە حەزم لە ئەوروپایە بەس بۆم ناگونجێ بۆچی بۆم ناگونجێ ئێستا من خۆم و دایکمم ئێخواالێکپاس دەکەم لەگە دایکیتیان بتڵم نایە بەجێ بێنم وایە هەتی خۆشەویستی بێنی من و دایکم ناتوانم ئەوە ڕێگر لە ئەم کەسابەتی ئەیکەی بەڵێ لی ڕازیت سپاس بۆ خۆ خوانەی بڕێ خوانەی بڕێ ئەوە نییە بڵێ وڵا ئەگەر بچم بۆ ئەوروپا دەوڵەمەە بم و زۆر خۆشەژیم بەم ئیشەی خۆ ڕازی لێرە قەناعەتە بەقەلعاد بۆ دروست بێ بیست مەڵند بەتەمای ژن بێ خی گەورە گەری شەڵا بیکە دەی بە خۆشی بربانی تازە تۆ هیچ ئەوروپا لە بیری خۆ بەرەوە ژیانی خۆم لێرە شەڵا بنیان ئەمە ئەحواڵی شار بوو ئەحواڵی گەنجانی شار ئێستاچمە پایتەخت لەوێەوە پەیام ئەحواڵی گەنجانی هەولێرمان بۆ گۆزێتەوە پەیام ئەم کاتەوە باش تۆش بگەڕێ بزانم گەنجانی هەولێریش بە هەمان شێوە بیر لەواکەنەوە کە نیشتیمان بەجێبێڵن بەینی باش بێستون بابەتی کۆچی گەنجان لە هەولێریش هەمان گەرم و گوڕی هەیە و بۆتە بابەتێکی گرم بەو دوایە لەناو بەشێک لە گەنجاندا و بەشێکی باشیان هەن کە حەزی ئەویان هەیە و تەنانەت هەندێکیان پلانیشانداناوە بۆەوەی سەفەر بکەن و بە یەکجاری کوردستان جێبێڵن من ئەمڕۆ لەگەڵ بەشێک لە هاونیشتیمانیان قسە دەکەم کە بزانم ئەخۆ پلانێکی لەم شێوەیان هەیە و هۆکاری ئەو کۆچە و بە یەکجاری جێهێشتنی کوردستان لە بەرچیە ئەم کاتت باش چۆنی تەمەت چند دەخۆت 24 ساڵم 24 ساڵی قەت ڕۆژە لە ڕۆژان بیر لەوە کردو تۆ کوردستان بە یەکجاری بجێبێڵی سەفەر کەی بچیت وڵاتێکی تر بژی بە دڵنیایەوە ئەمە بیرۆکەی زۆربەی زۆری گەنجانی ئەم ڕۆژگارەیە لە کوردستانە
که به یک جاری ترم ملاقات مملکت بجی بیلو جاری کتر نگری تو اوی خود اوت به مشکات و کردوتا ویستو تبروی؟ بله من پیشترش سفرم کردو ماوی که زوریش ماوماتا لبه جیانی که اندیویجوالیزم هست کس هاوکاری کس ناکه کس با دمی کس و ناچه وکو کردستانی خومانیه از مونی او خلقه ابینی که لپیش تولی رای جین هزاران گنجه بینی که زانکوی انطاق کردو و شهاده برز برزیانه و کتی ابینی گنجه که تمن 25 سال عربانه پالانه لیم کردستانه که کترانی؟ خد ویستو تا سفر بکی کردستان بجه بیلی؟ کردو ما سفرم کردو کی؟ 2014 خود تمن چنده؟ 28 سالم باشه چون بو روشتی با کی روشتی چون بو قرارت دا والله لیره هر وکو هم گنزی چی اولاتر عزی بو چون مو دوی پشیمان مو کردستان خوشتر بو بلا مو پاره چن صرف کرد لا رگشت نه پاره چی وا نه بوز زور نه بو نزدیک 1000 دلار بو رگا چون بو سخ نه بو رگا کن نه خوشه بره والله یعنی پم سیر گنزی دو کردستان خوش لیره سفر دکه بو جانی خود خسته مترسی نا آو لو دارستان او پیاندلم نرانیه هیچ تین نیه استا پشیمانی که اتو تیو؟ نخیر پشیمانیم نه والا زوریش پشیمانم که روشتم من دونه بند ایش کار چونه؟ لخواه بزایی بازار صفره صفره؟ الحمدلله جبو لخواه بزیاد به یادی برین لخواه بزایی خیر روشتان اگه بازار با بیست اگه خرکه که ویلیاتی که کس پارینیو ایشو کس بینیو معاج نیو خلق خواه خواه دی پارکی وگری بیداد و قردی کسش نیا کری گنجی تمن تان چنده؟ خواه لینه فزاکا و بیدن 28 سالی رکا 28 سالی تمن ریش بیشالله قد تویستو تا روژگ ایره بجه بیلی بروی تا قصه کردنی خواه من الان بچی خارید رو والله حتا دقیق زیز دیلی کانا بروی باشا حتا دقیق زیز دیلی بروی اره والله زارک رویشتم گراما بس او زارش پشتیوان بخوا اگه با ایو ایزه دابرم بخین چیم نگرم اولاتی تو ای او پاری که لیر سفره که بو اوه مثلا پاری که مبلغی که اوه او پاری چند تو چو اگر او پاری لیر لیشک بکاره نبا و اسفالی زیادر نده بود؟ نبا خواهی زیادر زیادر دکر چند روشتا؟ والله یه کم زر روشتا پاری چو هنه بوشش گلم روی بزیست تا که تقریبا 8 ورقه کم در روی پلانش دانه او بروی؟ پلانی هموش تو یکم دانه بر لوی بروم کسی اروپاشم دروس کردو 4 ساله ایشی دسر دکم